یەکەم trailer ی فیلمی جۆکەر بڵاوکرایەوە، واکین فینێکس ڕۆڵی پیاوێک بە ناوی ئارتەر دەگێڕێ، لە دیمەنەکان بۆمان بەدیار دەکەوێ فیلمەکە بە شێوەیەکی زۆر دراماتیکیانە و ڕاستەقینەیانە باسی دروستبوونی پیاوە شێتەکەی جیهان دەکا، لەلایەن خەڵکیەوە شێت دەکرێت تاوەکو لە کۆتایی دەبێتە پیاوکوژێکی شێت بە ناوی جۆکەر. هەرچەندە فیلمەکە superhero یە، بەڵام لێرە هیچ شتێکی خەیاڵی نییە، چیرۆکێکی دراماتیکی و توند دەبێ. Arthur, does it help to have someone to talk to? My mother always tells me to smile and put on a happy face. یەکەم دیمەن، نەخۆشخانەی شاری گۆثەم نیشان دەدا، دواتر دکتۆرێک بە ئارثەر دەڵێ گەر قسە لەگەڵ خەڵکی بکەی حاڵت چاکتر دەبێ، ئەمەش ئاماژەیە بۆ ئەوەی چیڕۆکی فیلمەکە لە نیگەی ئارثەرەوە نیشان دەدرێ، پێمان وایە باشترین شێوەیە بۆ گێڕانەوەی چیڕۆکێکی لەم شێوەیە. دواتر ئارثەر زۆر بە ڕووخاوی بەسەر هەندێ پەیژە دەکەوێ، وا دیارە دەچێتە ماڵەوە و لە ژیانی بێزارە. ئارثەر دەڵێ دایکم هەموو کاتێک پێم دەڵێ زەردەخەنەیەک بخەمە سەر دەموچاوم. دواتر ئارثەر دەبینین یارمەتی دایکی دەدا لە شۆردنی. گەر سەیری دەموچاوی ئارثەر بکەین دەبینین بە شێوەیەک پێدەکەنێ وەک ئەوەی لەگەڵ دایکی پەیوەندێکی زۆر چاکی هەیە و دڵخۆشە بە بوونی. ئایا مردنی دایکی وای لێدەکا بڕوخێ و ببێتە جۆکەر یا دایکی وای لێدەکا کەسایەتی ئارثەر ببێتە کەسێکی توندوتیژ؟ She told me I had a purpose. To bring laughter and joy to the world. لە چەند دیمەنێک ئارثەر نیشان دەدات دانیشتووە و هەوڵ دەدات ببێتە کەسێکی کۆمیدی و ببێتە موهەریجێک، وەک لەسەر notebook ەکەی دیارە دەست بە نووسینی گاڵتە دەکا، لەسەری نووسراوە jokes، گەر نوکتە و گاڵتەکانی بخوێنیتەوە دەزانی کەوا قسەکانی کۆمیدی نین بەڵکو زۆر غەماوین. لە یەکێ لە گاڵتەکانی ئارثەر نووسراوە. خراپترین بەش لە هەبوونی کێشەی دەروونی ئەوەیە خەڵکی چاوەڕوانی ئەوەت لێ دەکا وا مامەڵە بکەی کەوا نەخۆش نی. ئەمەش مانای ئەوە دەدا کۆمەڵگە وا لەو کەسانە دەکا کە نەخۆشی دەروونیان هەیە زیاتر نەخۆش بن نەوەکو چارەسەریان بکەن. ئارثەر لە background دەڵێ دایکم دەڵێ تۆ ئامانجێکت لە ژیاندا هەیە، ئامانجەکەش دروستکردنی پێکەنین و خۆشیە بۆ هەمووان. لەگەڵ ئەم قسانەی ئارثەر دەبینین وەکو موهەڕیجێک هەوڵدەدا وا بکا خەڵک پێبکەنێ، بەڵام لەلایەن خەڵکیەوە ئازار دەدرێ و گاڵتەی پێدەکەن. Is it just me? Or is it getting crazier out there? Smile, though your heart is aching. Smile, even though it's breaking. ئارثەر بە کەوتوویی دەبینین، گەر سەیری دەموچاو و کاردانەوەی بکەی دەزانی ئەم چرکەساتە لەوانەیە یەکێ بێت لەو ساتانەی کەسایەتی ئارثەر دەگۆڕێ. لەم وێنانە لاشەی ئارثەر دەبینین کە چەندە لاوازە و چەندە زیانی بە لاشەی گەیشتووە. گەر سەیری دەستەکانی بکەی لەوانەیە ئارثەر خەریکی چاککردنەوەی ماسکی موهەڕیجەکەی بێ وەک ئەوەی چاک نەبێتەوە و هەوڵبدا مەیکەپ بەکاربێنێ لە جیاتی ماسکەکەی. دواتر ئارثەر قسەیەکی مانادار دەکا و دەڵێ، ئەوە تەنیا من وام یا لە دەرەوە خەڵکی وا شێتتر دەبن؟ ئەم قسەیەش بە زۆر شێوە دەتوانرێ شی بکرێتەوە، یەکێ لە ماناکانی ئەوەیە ئارثەر شێت نییە، کۆمەڵگا بەرەو شێتبوون دەچێ، وا لە کەسێکی وەکوو ئارثەر دەکا بە تەواوەتی مێشکی لە دەست بدا. ئارثەر لەگەڵ دایکی سەما دەکا، ئەمەش ئاماژەیەکی دیکەیە کەوا زۆر لە دایکی نزیکە و هۆگری دایکێتی. دەبینین ئارثەر سەرینێکی لەسەر قەنەفەکەی بەرامبەر تەلەفزیۆن داناوە، ئاماژەیە کەوا ئارثەر زۆر سەیری تەلەفزیۆن دەکا و پێشبینی دەکەین سەیری بەرنامەی کۆمیدی بکا. ئارثەر. کچێکی نەناسراو دەبینێ، سەیری کچەکە بکە چۆن پێدەکەنێ وەک ئەوە وایە ئارثەر یەکێ لە گاڵتەکانی کە نوسیویەتی بۆی خوێندۆتەوە، چونکە ئارثەر زۆر پێناکەنێت تەنیا سەیری کچەکە دەکا. When there are clouds in the sky you'll get by What? if you smile to your fear and sorrow smile and maybe tomorrow. ئارثەر دەچێتە نەخۆشخانەی ئارکام کەوا لە زۆرینەی فیلمەکانی باتمان نیشان دراوە، ئارثەر زۆر دڵتەنگە، پیاوێک خەریکە شێت دەبێ، ئەم پیاوە بە گومانەوە سەیری ئارثەر دەکا و ئارثەر دەڵێ چییە؟ دواتر یەکەم پێکەنینی جۆکەری فیلمەکە دەبیستین. پێکەنینێک جێگای پێکەنین نییە، بەڵکو ترسناکە. دەبینین ئارثەر حەزی بە نمایشی کۆمیدیە و هاتۆتە ئەم نمایشە. ئارثەر خەریکی مەیکەپە بۆ دەموچاوەکەی و دیمەنێکی زۆر کاریگەر دەبینین، ئارثەر بە زۆری وا لە دەموچاوەکەی دەکا پێبکەنێ، وەک بڵێت پێویستە لەسەر دەموچاوی زەردەخەنە هەبێ کە دایکی وای پێ وتوە گەر هەست بە دڵتەنگیش بکا بەڵام پێویستە خەڵکی بە پێکەنینەوە بیبینن. What's so funny? Freak! Gotham has lost its way. What kind of coward would do something that cold-blooded? Someone who hides behind a mask. ئارثەر دەبینی لەنێو شەمەندەفەرێک خەریکی ڕاهێنانی پێکەنینەکەیەتی. دواتر چەند کەسێک گاڵتەی پێدەکەن و پێی دەڵێن بەچی پێدەکەنی؟ لە ئارثەر دەدەن، بەڵام ئەم جارە جیاواز لە لێدانەکەی پێشووی، ئارثەر بە غەمەوە نابینین لە دوای لێدانەکە، بەڵکو پێدەکەنێ، ئەمەش ئاماژەیەکە ئەم جارە ئارثەر بەرەو شێت بوون دەچێ. دواتر ئارثەر دەبینین ڕادەکا، دەموچاویشی هەر بە خوێنە، ئارثەر هەست بە هێز و تواناکانی دەکا و هەست دەکا ئێستا ئەو ئەو کەسەیە کەوا دەتوانێ ڕووبەڕووی خەڵکی ببێتەوە. باڵەخانەی وەین نیشان دەدا، ئەم باڵەخانەیە هی باوکی بروس وەینە، واتە باوکی باتمان. دەبینین ئارثەر لە شوێنەکە فڕێ دەدرێتە دەرەوە، ئارثەر دەمانچەیەکی تۆپڵی پێیە وەک ئەوەی تازە بەکاری هێناوە، دواتر باوکی باتمان، تۆماس وەین نیشان دەدا و دەڵێ، شاری گۆثام ڕێگای خۆی لەدەست داوە، چ ترسنۆکێک دەتوانێ کارێکی بەم شێوەیە خوێن ساردە ئەنجام بدا و خۆی لەژێر ماسکێکیشەوە بشارێتەوە؟ لەوانەیە مەبەستی وەین کوشتنێک بێ کە ئارثەر ئەنجامی دابێت، چونکە ئارثەر دەمانچەیەکی لەدەستە و سەیری باوکی باتمان دەکا. ئارثەر دەبینین لەنێو خۆپیشاندانێکی گەورەیە، پێمان وایە خۆی ئەم هەڵایەی دروست کردووە، ماسکەکەی دادەنێ، ئارثەر لە پێش دەرگەی ماڵێکە سەیری ئەم منداڵە دەکا، دواتر ئارثەر وا لە منداڵە دەکا پێبکەنێ، ئەم منداڵە بروس وەینە، واتە باتمانە بەڵام بە منداڵی، لە ماڵپەڕی IMDb ئەمە پشتڕاست کراوەتەوە، واتە لەم فیلمە ڕووبەڕووبوونەوەی باتمان و جۆکەر نابینین چونکە بروس وەین هێشتا لێرە منداڵە. I used to think that my life was a tragedy. But now I realize it's a comedy. ئارثەر لە نمایشێکی کۆمیدی بەشداری دەکا، ئاماژەیەکی دیکەی شێتبوونی ئارثەر دەبینێ. ئارثەر دەڵێ، پێم وابوو ژیانی من تراژیدیایە، بەڵام بۆم بەدیار کەوت کەوا کۆمیدیایە. ئەم قسەیەی ئارثەر لەگەڵ وێنەکان مانایەکی زۆر نایاب دەبەخشێ. ڕۆبەرت دینیرۆ دەبینین کەوا ڕۆڵی پێشکەشکاری بەرنامەیەکی talk show دەگێڕێ. دەبینین ئارثەر خۆی ئامادە دەکا لە بەرنامەکەی ڕۆبەرت دینیرۆ بەشداری بکا. لێچێ لە کۆمیکەکان جۆکەر لێرە تەواوی ئەو خەڵکەی لەو بەرنامەیە ئامادە بوون دەیانکوژێت بە تەقینەوەیەک. ئینجا لێرە دەیبینین یاخود نە هێشتا نازانین. لە کۆتایی دیمەنەکان ئارثەر دەبینین بە تەواوەتی دەبێتە جۆکەر، مەیکەپەکەی دادەنێ و جلە سوورەکەشی پۆشیوە. دەبینین بڕوای بە خۆیەتی و بە سیقەوە دەڕوا. دەزانێت چی دەکا. لە سەرەتای دیمەنەکان ئارثەرمان بینی بە ڕووخاوییەوە بەسەر ئەم پەیژانە دەکەوت. ئێستا ئارثەر لە شێوەی جۆکەر بە سیقە و باوەڕەوە بە سەماوە بەسەر پەیژەکان دێتە خوارەوە. ئاماژەیەک کەوا ئارثەر بە تەواوی بووەتە کارەکتەری جۆکەر و کەسایەتیەکەی گۆڕاوە.